گۆڕانکاریی کەشوهەوا و سیاسەتی ئێران و تورکیا مەترسیی کەمبوونەوەی ئاوی لەسەر عێراق دروست کردووە. ئەو هۆکارانە بوونەتە بە بیابانبوونی هەندێک ناوچەی عێراق. ئەو مەترسیانە حکومەتی عێراق و دەسەڵاتدارانی هێناوەتە سەر خەت و کۆنفراسی سێیەمی نێودەوڵەتی لە بەغداد رێکخست. عێراق لەبەردەم هەڕەشەی کەمبوونەوەی ئاودایە. المؤتمر الثالث الذي يعقد في بغداد. مەترسیی وشکەساڵی و بە بیابان بوون هەر عێراق و ناوچەکەی نەگرتووەتەوە، بەڵکو بەرۆکی ناوچەکە و جیهانیشی گرتووە. دابەزینی ئاستی ئاو مەترسییەکی گەورە لەسەر ژیانی هاوڵاتیان و ئاژەڵداری و کشتوکاڵ بەگشتی دروست دەکات. محەممەد شیاع سوودانی، سەرۆکوەزیرانی عێراق، بە ڕاشکاوی لە کۆنگرەی سێیەمی نێودەوڵەتی بەغداد زەنگی مەترسی لێدا و دەڵێت، ئاو بووەتە پرسێکی هەستیار و گرنگ لە جیهاندا و قەیرانی کەمبوونەوەشی مەترسیدارە. سوودانی هۆشداری دا لە کەمبوونەوەی ئاو و دابەزینی ئاستی ئاوی هەردوو ڕووباری دیجلە و فڕات و وتی، پێویستە کۆمەڵگای نێودەوڵەتی بێتە سەر خەت و ئەو پرسە چارەسەر بکات. ئێستا بەهۆی سیاسەتی تورکیا و ئێران لەسەر سەرچاوە ئاوە سنووربڕەکان، بەغداد و دیمەشق زەنگی مەترسیان لێداوە و شارەزایانیش هۆشداری دەدەن. شارەزایانی ژینگەیی دەڵێن، کەمبوونەوەی ئاوی هەردوو ڕووباری دیجلە و فوڕات و ئەو سەرچاوانەی ئاو کە لە تورکیا و ئێرانەوە دەڕژێنە ناو عێراق، هەروەها نەبوونی ڕێژەی سەوزایی پێویست و چۆڵبوونی بەشێک لە ناوچەکان، کاریگەری لەسەر خۆڵبارین و زیادبوونی دروست دەبێت. خۆڵبارینیش کاریگەری خراپی هەیە لەسەر ژینگە و خاک و تەندروستی مرۆڤ و کەرتی کشتوکاڵ و ئاژەڵداری و زیان بە باڵندە و زیندەوەرانیش دەگەیەنێت. چەند ساڵێکە تورکیا و ئێران بە پاساو و بیانووی جۆراوجۆر سەرچاوەی ئاو و ڕووبار و جۆگەلە ئاوییەکانیان بڕیوە کە لەو دوو وڵاتەوە هەڵدەقوڵێن و دەڕژێنە ناو عێراقەوە، بەتایبەت ئاوی دیجلە و فورات کە لە تورکیاوە سەرچاوە دەگرێت. ئێران ئاوی زیاتر لە 45 ڕووبار و لق و جۆگەلەی بڕیوە کە سەرچاوەکانیان لەو وڵاتەوەیە و لە ماوەی ساڵانی ڕابردوو سوودی وەرزییان هەبووە و ئاوی ڕووبارە سەرەکییەکان و زۆنگاوەکانی عێراقیان دابین دەکرد. لە گرنگترین ئەو ڕووبارانەش ڕووبارەکانی کەرخە و کارۆن و تەیب و ئەڵوەن و سیروانە. تورکیاش لە چوارچێوەی پرۆژەی گاپدا 22 بەنداوی لەسەر هەردوو ڕووباری دیجلە و فڕات دروست کردووە. ئێرانیش 30 بەنداوی لەسەر سەرچاوەکانی ڕووبارەکانی زێی بچووک و سیروان و ئەڵوەن دروست کردووە کە دەڕژێنە ناو عێراقەوە.